اجمعین. مامۆستا قەدرگرانەکان سەلامی خوای گەورەتان لەسەر بێ. ئەمشەو 24 ی مانگی دوڵقەعیدەیە کە یانزەهەمین مانگە لە مانگە هیجریەکان، ساڵی 1442 هیجری بەرامبەر بە چواری حەوتی 2021، دەرسی 29 هەمین لە شیکردنەوەی عەقیدەی تەحاوی لە خزمەتانە. گەشتن بەوی لە دەرزی ڕابردوو کە لێ بووینەوە لەو بەحسەی پێشووە، ئێستا دەڕۆینە خزمەت ئەوەی کە شێخی تەحاوی دەفەرمێ ونحب أهل العدل والأمانة ونبغض أهل الجور والخيانة. ونحب أهل العدل والأمانە باسی خۆشەویستیمان دەکا، باسی ئەوە دەکا ئینسان باوەڕی چۆن کامل بێ. ئینسانی باوەڕدار کە باوەڕێکی تەواوی بوێ لە عبودیەتە، بێ تەواوی محەبەت و خۆشەویستیشی هەبێ بە گوێرەی ئەو عەقیدە تەواوە باوەڕە سەلیمەی کە هەیەتی. مسلمان کاتێک دەبینێ لە قورئانە و لە فەرموودەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام باسی سیفاتی مەحەبە هاتووە، خوای تەعالا محسینی خۆش دەوێ، إن الله يحب المحسنين ويحب المتقين ويحب التوابين والمتطهرين تا آخر. ئەم بەندانش دەبێ خی متعالیان خۆش بێ، خوا بەندەکانی خۆشەوێ، خوا ئەبێ بەندەکانیش خۆشەویستیەکیان بۆ خوا هەبێ کە لایق بێ بەخوای گەورە جل وعلا. لەگەڵ ئەم خۆشەویستیا کەی کامل دەبێ؟ ئەبێ خۆشەویستی ئێمە تەنها بۆ خوا بێ و بۆ غەیری خوایش بێ لەبەر خاتری خوا بێ. خۆشەویستیمان بۆ خوا و بۆ غەیری خوا، بەڵام کاتێ تەجاوزی کرد لە خۆشەویستمان لە خوا و بۆ غەیری خوا بێ، لەبەر خاتر خوا بێ. هەر خۆشەویستیە بۆ غەیری خوا بێ، ئەگەر لەبەر خوا نەبێ وەرناگیرێ و قبوڵکراو نییە و خۆشەویستیەکی شەرعی نییە. و ئینسان کاتێک باوەڕێکی تەواوی هەیە دەبێت خۆشەویست بوونی بۆ غەیری خوا لەگەڵ خۆشەویست بوونی خوادا بێ و بوغضمان ڕقمان لە غەیری خوا بۆ بەندەکان کاتێ هەر مەخلوقێ لە مخلوقانە بێت ئەبێ پەیوەست بێ بە ئەوەی کە خوا خۆشی ناوێ. ئەو کاتە موسڵمان مستحقە بۆی کە بڕی کەمال الئیمانی عیبودیەتی تێدا مەوجود دەبێ، وەکو ئەم پیاوە فەرمێ ونحب أهل العدل والأمانة، ئەهلی عەدل و ئەمانەمان، ڕاستگۆکان، ڕاستبێژەکان، باوەڕ ڕاستەکان، ڕاستگۆکان لەگەڵ خوا، لەگەڵ پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام، لەگەڵ خۆیدا، لەگەڵ شەریعەتە، لەگەڵ غەیری خۆیدا، ئەو کەسانەمان خۆش دەوێ و ئەوانش کە ئەهلی ئەمانەتن، ئەمانەتی دین و باوەڕەکەی و ئیسلامەکەی، ئەمانەتی ئەو پەیمانەی دایەتی بەخوا، ئەوە ئەمانەتی ئەوەیشی کەوا لە بینی غەیری خۆیشیا هەیە. هەر کاتێک لە جێگەیەکە خوا کەسێکی خۆش ویست لەسەر موسڵمانە خۆشی بوێ، خوا خۆشی نەویست و لەسەر موسڵمان ئەو کەسەی خۆش نەوێ، ئەمە موافقەی محبەتێکە کەوا موسڵمان دەبێ هەیبێ. ڕسول الله فەرمی عەلەیهی سەلات وەسەلام ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان. ئەم سێ سیفاتە لە هەر کەسا بێ ئەوە شیرینی باوەڕی چەشتووە. من كان الله ورسوله أحب إليه مما سواهما. ئەگەر ئینسان وانە بێ نەگەیشتووە بە ئەو حەدەی کەوا لە شەرعا باس کراوە و لە حەدیثە شیرینی ئیمانی چەشتبێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەم فەرموودە ئاگادارمانەکاتەوە بۆی بزانین خۆشەویستیمان چۆنە، تا چ ڕادەیەکە وەلامان بەرامان. و لە بڕگەی دووەما دەفەرمێ ومن كان يحب المرء لا يحبه إلا لله ومن كان يكرهه لا يرجع في الكفر بعد أن أنقذه الله منه كما يكره أن يلقى في النار. یعنی چۆن ئینسان کەسێکی خۆشویست ناوێ خۆشی بێ لەبەر خاطر غەیری خوا بێ و هەر کەسێت لە کوفر و لە بێشەرعی لە تاوان لە مەعسیەت گەڕایەوە ئەبێ پێی خۆش نەبێ بگەڕێتەوە، چۆن پێی ناخۆش بێ بۆ ناو ئاگر بیگەڕێننەوە. ئەم کەسە هەستەکا بەوەی کەوا شیرینیەکی باوەڕ و ئیمانی چەشتووە تێیدا هەیە. بۆیە لێرە خۆشەویستی تام و تەواوەتی کە نەقسی تێدا نەبێ و شێخی تەحاوی دەفەرمێ ئەوەیە کە ئینسان خۆشەویستەکە موافق بێ لەگەڵ مەحبوبە، لەگەڵ مەحبوبی مەحبوبەکەشدا. بۆیە لە چەندین ئاەتە خوای متعال ئەو باسە دەفەرمێ. ئێمە لە لایەکەوە دەڵێن لە جێگەی کەسی قسەیەکی حەقی کردو خۆشت دەوێ، جیهادی کردە خۆشت دەوێ، جیهادی. غەزوەی کردو خۆشت دەوێ. قسەی حەقی کردووە بەرامبەر بە کەسێک کە زوڵم و کردە و جەوری هەبوو و عادل نەبووە خۆشت دەوێ بۆ؟ چون خوای تەعالا و پێغەمبەرەکەی صلی اللە علیە وسلم فەرمی خۆشمان دەوێ ان اللە یحب الذین یقاتلون فی سبیله خوا کێی خۆش دەوێ؟ ئەو کەسانەی کەوا دەجەنگن لە ڕێگەی ئەوە. صفا کانهم بنیان مرصوص. ئەوجا لێرە ئەوەمان زانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ئەمە جیهادە خوا خۆشی دەوێ ئەی کەسێکیش هەڵسێک کردەوەیە بکە لە شوێنی جیهادە بێ خوا خۆشی دەوێت کە کلمەی حەقە بەرامبەر سوڵتانێکی جائر بێ. بۆیە ئەلێرەدا دەزانین کەوا حب و بغض بەهۆی خەسڵەتی کەسەکەوە دەستنیشان دەکرێت. لەبەر خاتری خوا بڕیارە داوە ئەم حبەت هەبێ بۆ کەسانی مەخلوق. صفاتی مەخلوقە بڕیارەدا ئەمەی تۆ کامیانە. ئەم مەخلوقە پابەند بوو بە شەریعەتی خواوە، گوێڕایەڵی خوای متعالی کرد، لە موحسینین بوو، لە متەقین بوو، لە تەوابین بوو، لە متطهرین بوو، حەتی لەوانە بوو، مەعنای خوا خۆشی دوێ ڕاستەوخۆ بێ موسڵمان ڕقی لێی نەبێ خۆشی بوێ، بەڵام ئەگەر مستەکبرین بوو، ئەگەر ئەگەر عاصی بوو، ئەگەر منافق بوو، کافرین بوو، حەتاکو ئاخرەکەی مشرکین بوو، ئەوە ڕقمان لێیانە، چونکە بۆ ئەو لە مەنهەجی و ئەمری خوای متعال لایداوە. جل وعلا، بۆیە عەداوەتی موسڵمان لەگەڵ کەسی دیکە ڕەبتە وە کەسەکەوە بۆ لای خوای گەورە جل وعلا. موسڵمان لەگەڵ موسڵمانە کە ئەم نوێژەکە و نوێژەکات بۆ جائز نییە، پێغەمبەری خوا فەرمێ نابێ قسەی لەگەڵ نەکەی صلی الله علیه وسلم، نابێ بوغزت هەبێ، نابێ کینەت هەبێ، چونکە ئەوەی کە لە بوغز و ڕقەکەمان پێک دێنێ یا لای دەدا، ئەوەی خۆشەویست دێنێ یا لای دەدا، ئەمانە هیچی لەوان نییە، هیچ هۆکارێک نییە من ببێتە حوجەیە بەدەستمانەوە من ڕقم لەو برایە بێ چونکە نوێژخوێنە چونکە ئەهلی قیبلەیە چونکە ئەهلی مزگەوتە ئەهلی ڕۆژوو ئەهلی تەراویحە ئەهلی قورئانە ئەهلی سەدەقەیە ئەهلی سوننەیە کاکە چۆن ڕقت لێ بێ ئەگەر نەقسێکی تێدایە ئەوە ناوێتە مایەی ئەوەی کە ئەو ڕق و ببێ و حوبیش بەرامبەری نەوێ و کێمان خۆش دەوێ خۆشەویستان و ئەمانەتکاران و عادلەکان و ڕقشمانە لە خیانەتکاران و لە زاڵمەکان و لە جەورەکان. و شێخی تەحاوی دەفەرمێ ونقول اللە اعلم فیما اشتبه علینا علمه هەر کاتێک گەشتین بە باسێک و حوکمێک و پرسیارێک ئەگەر ئینسان نەیتوانی وەڵامی تیا بداتەوە یان شکمان تێدا هەبوو یا مەسائیلێکی خیلافی بوو ئەوا یەکسەر دەڵێین خوای گەورە جل وعلا زاناوێ مە نایزانین. ئەم شەریعەتە وەحیە بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەلات وسەلام وەکو ئەمینی بگەێنێتە سەر ئەرز. چەند جار ڕەسوڵ اللە فەرمیتی نازانم صلی الله علیه وسلم. پرسیارن لە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم دەربارەی لما سئل عن اطفال المشركين حاڵی مناڵی مشرکان یا رسول الله قال الله اعلم بما كانوا عاملين. پرسیارم کرد ئەی پێغەمبەری خوا دانیال پێغەمبەریان نەفەرمی نازانم. واتە لە جێگەیەک نازانم زانین ئەگەر ئینسان نەیزانێ بڵێ نازانم. وی خوای متعالە فەرمێ نابێ ئینسان بە هەوا و نەفسی خۆی لەم دینا قسە بکە ومن اضل ممن اتبع هواه بغیر هدى من الله. کێ لەوە گومڕاترە کە زانستی نییە علمی نییە کاتێ پرسیارێکی لێ دەکەن بە هەوەسی خۆی جواب بداتەوە و ناڵێ خوا خۆی دەیزانێ. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. چەندین ئایەت هەیە ئێمە هەمووی لە خزمەتیا بێین و بیخوێینەوە کەوا جائز نییە بۆ هیچ موسڵمانێ کە زانستی علمی نەبێ لە مەوزوعێکا و بە تایبەتی لە مەوزوعی ئوموری دینە ئەوە هەر نابێ لە دنیایشا هەر نابێ ئینسان نەزانێ کانوولە یەکدانە دەیان کانوولە خەسار دەکا و دەمار و ئەزیەتیش بە خاوەنەکەی دەگەیەنێ. لە شەریعەتی ئیسلاما قسەکردن بە بێ عیلم و بە بێ زانست قسەکردنە بە ناوی خوای متعال و جل وعلا و بێ گومان جائز نییە. خوای متعال جل وعلا لە قورئانا فەرمێ دەربارەی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وسەلام کاتێ پرسیار لە رسول الله کرابێ صلی الله علیه وسلم نەیزانیوە قل الله اعلم بما لبثوا له غیب السماوات والارض. قل ربی اعلم بعدتهم ربی اعلم اللە اعلم چەندین ئایەت ئەی محەممەد بفەرمە خوا خۆی دەزانێ ژمارەیان کاتیان زەمەنیان هەمووی علمی خوا یعنی تۆ نایزانی پێغەمبەری خوا فەرمی نایزانم صلی الله عليه وسلم بۆیە عومەری کوڕی خەتاب خوای لێ ڕازی بێ. لە ڕۆژی ئەبی جەندەل ڕسول الله عليه الصلاة والسلام فەرمی ئیمام عمر فەرمی اتهام بەوە مەکەن کە من ڕەئیم هەبووە بەرامبەر بە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ڕەئیم نەبووە ڕەئی من بێ و دین بێ. کاتێ لە ڕۆژی ئەبی جەندەلە والکتاب یەکتب و کاتبەکە دەینووسی رسول الله فەرمی عليه الصلاة والسلام اكتب بسم الله الرحمن الرحيم. امام عمر فەرمی باشتر وایە بنووسێ باسمك اللهم. فرضي رسول الله عليه الصلاة والسلام. تا بە دوو ڕیوایەت هاتووە ئەڵێ ئەوە کە کاتبەکە وتی نانووسم بسم الله الرحمن الرحیم ئەنووسم باسمك اللهم. ئیمام عمر ئەفەرمێ من ڕەئم لەگەڵەوە بوو دوایەوە پەشیمان بوومەوە. فقال رسول الله عليه الصلاة والسلام يا عمر تراني قد رضيت وتأبى. لەسەر قسەکەت کە گوتت من ڕازی بووم بەس تۆ پەشیمان بوویتەوە. بۆ ئیمامی عومەر خوای لێ ڕازیە پەشیمان بووە؟ لەبەر خاتری ئەوەی کەوا نەڵێن عومەر قسەکەی شەرعە. هەرچەندە من ڕەئیشم وابێ با هەر ئەوە بێکەوە پێغەمبەری خوا پێی ڕازیە صلی الله علیه وسلم لە زاری ئەو دەرچووە. هەرچەندە لێرەدا پێغەمبەری خوا ڕازی بوو بە قەولەکەی عومەریش خوای گەورەی لێ ڕازی. و دەبینین ئیمامی عومەر خوای لێ ڕازیە کاتێ فەرمێتی السنة ما سنه الله ورسوله صلی الله عليه وسلم. سنة شریعەت ئەوەیە کە خوا پێغەمبەری خوا داینابێ. لا تجعلوا خطأ الرأي سنة للأمة. کەس وا نەزانێ عومەر شتێکی کرد کەوا هەڵەیەکە و دوای بکرێتە سوننەتێ بۆ ئەم ئوممەتە و ئاداب و شەرعێک. واتە لێرەدا خۆلاسەی کەلام چییە؟ ونقول الله اعلم فيما اشتبه علينا علمه. خوا لە هەموو کەسێ زاناترە، نابێ ئینسان ئەوە بکاتە بەڵگە بڵێ من زانستێکم هەیە و جاری وایە لە خۆیشەوە قسە بکا. ئەبو بەکری سدیق پرسیاری وفاکهة وأبا. تفسير ئەم ئایەتە چییە ئەبا بەکر؟ قال أي أرض تقلني وأي سماء تظلني إن قلت في آية من كتاب الله تعالى برأيي أو بما لا أعلم. خلاصەی شەرحی ئەم کەلیمە جوانانە ئەی ئەڕض چ زەویەک هەیە من بگرێتە خۆی، یعنی لە کوێی زەوی خوا من دانیشم، لە ژێر چ چەتر و سێبەرێکی ئەم ئاسمانەی خوا من خۆم حەسێنمەوە کە لە کەلامێکی قسە بکەم یا ڕەئی خۆم بێ یا لێشی نەزانم. بۆیە لە مەنهەجی موفەسیرینە جارێکی دیکە ئەڵێن تەفسیرکردنی کەلامی خوا بە ڕەئ نابێ. من فسر آية من رأيه أخطأ وإن أصاب كما قال عليه الصلاة والسلام. هەڵەیش نەبێ هەر ڕاستیش بێ هەڵەیە، نابێ بە ڕەئی خۆ بێ، چون تەفسیر یا بە مەئثورە یا بە ڕەئیە. بە ڕەئی هیەوە تا ئەجێ تین و زەیتون فاتیمە و نازانم چی. بەڵام تەفسیری بە مەئثور ئەوەیە کە تەفسیر القرآن بالقرآن، تفسير القرآن بالأحاديث النبوية وتفسير القرآن بأقوال الصحابة والتابعين. بۆیە مامۆستا خۆشەویستەکان سعيدي كري أبي صدقة لابن سيرين ويجريته فرمي إن أبا بكر نزلت به قضية. أبو بكر الصديق وعلى رازي مسألة لا فلم يجد في كتاب الله منها أصلا. وەڵامێکی ئەم قەضیەی لە قورئانی پیرۆزە دەست نەکەوت. ولا في السنة أثرا. لە ئەحادیثیشا وەڵامەکەی دەست نەکەوت. فاجتهد برأيه. ئەبو بەکر لەگەڵ ئەوەیشا کە ڕەسوولە فەرمی عەلەیکم صلی الله علیه وسلم بسنتی و سنتی خلفاء الراشدین واجتهد برأيه. چۆن ئەبو بەکر ئەمەی کرد؟ چون بیستی کەوا معاذ ڕۆیی بۆ یەمەن چی فەرموو بە ڕەسوول الله علیه الصلاة والسلام. ثم قال هذا رأيي. أي خلقنا من رأي أبا بكر نە قورئانە نە سوننەتە فإن يكن صوابا فمن الله. ئەگەر پێکا بێتم و ڕێک وەکو شەرعی خوا بێ ئەوە هی خوایە. وإن يكن خطأ فمني وأستغفر الله. ئەگەر هەڵەیشە ئەوە هی منە و داوای لێخۆشبوون لە پەروەردگار دەکەم. بۆیە مامۆستا خۆشەویستەکان هەموومان ئیمامی مالیک لە مەدینە بوو کەس مافی فتوای نەبوو، بەڵام لە دیمەشقەوە خەڵ بە 100 پرسیارۆ دێ 36ی دەزانێ، ئەو دوای ئەڵێ نازانم، ئەڵێ بڕۆین و بڵێین بە مالیکی مەدینە ئیمامی دارولهیجرە چی وت؟ فەرمیم بڵێن وتی نازانم، وتی نازانم. بۆیە ئەبێ هەموومان ئاوها بین لەم شەریعەتە پیرۆزە بڕ بەڕاستی لێپرسینەوەمان لێسەرەکرێ گومانمان نییە. دوای ئەوە شێخی طحاوی دەفەرمێ ونرى المسح على الخفين في السفر والحضر كما جاء في الأثر. مەسەلەی عەقائیدە هاتەتە سەر خوفی جۆراب و مەسحی خوف و مەسحی جۆراب. ڕەخنەگرێک دێ ڕەخنە دەگرێ ئەڵێ مەسەلەی خوف و جۆراب مەسح لەسەری فقهیە بۆ لە کتێبێکی عقائدی هاتووە ئەم ڕەبتی کردە لەسەر لەگەڵ عقیدە کەسێ باوەڕی تەوابی ئەوەی ڕسول هێنابێتێ بێ باوەڕی پێ بێ صلی الله عليه وسلم. ئەو جا شێخی طحاویش ڕەدی زۆر زۆر توندی هەیە بە بەرامبەر بە ڕافیضە. بەرامبەر بە ڕافیضە چون ڕافیضە باوەڕی بەچی نییە؟ بە مەسح نییە. ئەبەدەن باوەڕیان بە مەسح نییە. باوەڕیان بەوە هەیە قاچ شۆردن نییە. نەک مەسح لەسەر جۆرابە و لەسەر چی؟ خوفین ئەو جەورەبین. دوو مەسەلەی لە یەک جیاوازە خوفین لەگەڵ جەورەبینە. ئەوەی لە نزیکەی مامۆستا خۆشەویستەکان ئەحادیثی زۆر لەسەر خوف هاتووە. ئەو سەحابیانەی باسی جۆرا بکەن شەش حەوت سەحابیە بەڵام نزیکەی 40 سەحابی خوفمان بۆ دەگێڕێتەوە. بۆیە ئەحادیثی مەسح لەسەر خوف متواترە قولا وفعلا. بۆ مقیم لە ماڵا بێ حەضەر بێ و بۆ مسافریش لە سەفەر بێ. مقیم شەو ڕۆژێک بێ و مسافری سێ شەو سێ ڕۆژ بێ. ومان جائزە و گەرما بێ یا سەرما بێ بەڵام بە شەرتەکانی خۆی کەوا باسی دەکەین. ئەلێرە بۆم باسە هاتووە باوەڕمان وایە ئەوەی ڕسوولەکەمان فەرمی عەلەیهی سەلات وەسەلام لە باوەڕەوێ و قەناعەتمان پێیەتی و کە پێغەمبەری خوایش ئەنجامی داوە صلی الله عليه وسلم. سوننەتەکان هەمومان ئەزانین کەوا متەواترە و هاتووە چەندین سەحابی بۆمانی گێڕاتەوە نزیکەی 80 سەحابی قەولیان هەیە لە مەسەلەی مەسی سەر خوفە. 80 سەحابی ڕسول الله صلی الله عليه وسلم. بۆیە بەڵام مەسلەی جۆرابە شش تا حەوت سەحابی هێناوێتی. ئەوە مەسلەی جۆرابەکەی مەسلەیەکی دیارە خوف خلافی تیانە بەس جۆرابەکە لە مەسلەی کەیفیەتە تەنکە قەویە شاشە شاش نییە پێ ڕێ دەکا پێ ڕێ ناکە مەسلەیەکی خلافی فقیە. دوایی کات پرسیارەکان ئەگەر پرسیارێک ببێ و کاتێ وەڵام دەدێنەوە لێرە زیاتر قسەی لەسەر ناکەین. بۆیە هەمومان باوەڕمان وایە کەوا مەسحیش لەسەر خوف سنەتی ڕسول الله عليه الصلاة والسلام و ئێمەش چون باوەڕمان هەیە خوای تعالی دەفەرمێ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. ئەو جا شێخی طحاوی دەفەرمێ والحج والجهاد ماضيان مع أولي الأمر من المسلمين برهم وفاجرهم إلى قيام الساعة لا يبطلهما شيء ولا ينقضهما. دیسان ڕەدێکی تری شێخی تەحایی بۆ ڕافیضە چون ڕەوافض ڕەیان وایە جیهاد نییە. بۆیە والحج والجهاد ماضيان مع أولي الأمر من المسلمين. ئەو جا ئەڵێ لەگەڵ کیا بکرێ؟ لەگەڵ ئەمیری ئیماندارانە. برهم وفاجرهم. ئەمیرەکە گەر پیاوی چاک بێ گەر فاجر و خراپەکاریش بێ. جا ئێستا خراپەکاریەکەیش ڕوون دەکەینەوە تا کوێ بێ. چونکە لای ئەوان لا جهاد في سبيل الله حتى يخرج الرضا من آل محمد عليه الصلاة والسلام. لای شیعە رافضە جهاد نییە تاکو لە ئال و بەیتەوە ئەمر دەرنەچێکی نێتە دەرەوە. وينادي منادي من السماء. ئاسمانیش بانگ بکە. شوێنی کەون و جیهادیش بکەن. ئەوان دەمەتەقی تریان هەیە. عەلی عەسکەری کێ لە سامەڕا چووەتە شوێنەکەی بێتە دەریشەوە و تا ئاخرەکەی ئێمە لێرە قسەی لەسەر ناکەین. بەڵام لێرەدا ئەوفی کوڕی مالکی ئەشجەعیە فەرمێ سمعت رسول الله صلى الله عليه وسلم خيار أئمتكم الذين تحبونهم ويحبونكم وتصلون عليهم ويصلون عليكم. بۆ ئەم قسەیەنە تەمان حەج و جیهاد واجبە. جیهاد زەمەنێکی هەیە شروطی هەیە و حەجیش شروطی خۆی هەیە. باشە مامۆستا خۆشەویستەکان. بەڵام ئەم حەدیثە پاڵپشتە بۆی کەوا ئەفەرمێت لەگەڵ ئەمیری ئیماندارانە ئەگەر فاجر بێ و ئەگەر باڕیش بێ چاکیش بێ. خیار ئەئمەتیکم ڕسول فەرمی عەلەیهی سەلات وەسەلام باشترین پیاوی ناو وەلیاکانتان و ئەمیرەکانتان کێیە؟ الذین تحبونهم ويحبونكم ئێوە ئەوانتان خۆشەوێ ئەوانیش ئێوەیان خۆشەوێ. جا ئیتر گشت شەرتەکان بنووسە بۆ ئیمڕۆ بزان ئەکاتە وەلی یا ناکا. وتصلون عليهم ويصلون عليكم طبعا لە پشتان و ئێسەوە نوێژیان بۆ دەکەن و نوێژتانیش بۆ دەکەن. یعنی هەم ئیمامتانە بن هەم مەئمومتانیشە بن. باشە مامۆستا خۆشەویستەکان ئەمانە ئەمیرێک و ئیمامێکی تەواون دینیان هەیە ئیمامەتت بۆ دەکەن لەگەڵتان با نوقسانی و فجور و فسقیشیان تیا بێ واتە لەسەر مەنهەجی دینەکەتن. بۆیە ئەهلی سوننە و جەماعە ولا نكفر أحدا من أهل القبلة کە نوێژی بۆت کرد ئیمامەتی بۆت کرد خوتبەی بۆت دا معنای کافر نییە دوژمن وە دینت نییە. کەی کەوڵێک سیفاتێک مەقامێک ناوی بنێن ئەمیری لە ئینسان لاچێ کە دینی نەبوو. بە هیچ شێوازێک بە کەسێ ناوترێ والی ئەو وەلی ئەو ئەمیر ئەو خەلیفە کە دینی نەبوو لە ناو شەریعەی ئیسلامە. باشە مامۆستا خۆشەویستەکان بۆیە ڕەسول فەرمی عەلەیهی سەلات وەسەلام وشرار ئەئمەتکم ئەی خراپترین ئەئیمە و والی و ئیمامی ئێوە کامەتانێ الذین تبغضونهم ويبغضونكم وتلعنونهم ويلعنونكم ڕقتان لێیەتی و ڕقی لێتانە لەعنەتی لێکەن لەعنەتان لێکە. ئەڵێ وتمان قلنا یا رسول الله عليه الصلاة والسلام أفلا نبا ننابذهم عند ذلك قال لا. ڕوبەڕووی بینەوە ئەگەر وابن قال لا. بۆ قال لا؟ بەڵام شەرتی هەیە ما أقاموا فيكم الصلاة. لە قسەیان مەدەن، یارمەتی دەریان بن، دەستان لەگەڵ دەستیان بێ، بەو جۆرەیشە بەس وادام لەگەڵتان من لە نوێژ و مزگەوتەکانە. ئەگەر وا نەبوو کردی نابی، یارمەتی دەری نابی. ألا من ولي عليه وال فرآه يأتي شيئا من معصية الله فلیکرهه ما یأتی من معصیە اللە ئاگەدار بن کەسێ والی هەبوو، خەلیفەی هەبوو، قاضی هەبوو، سەرۆکی هەبوو، شتێکی بێ ئەمری خوای هێنا، مەعسیەت هێنا دای بەسەریا، با پێی ڕازی نەوێ، پێیشی ناخۆش بێ ئەوەی کەوا بێ ئەمری خوایە، بەڵام ولا ينزعن يدا من طاعته لە یارمەتیدەری مەوەستە. لە چاکە یارمەتیدەر بە و لە زوڵمەکەی انصر اخاک ظالما او مظلوما لە زوڵمەکەی لێی بوەستێنە، واتە مەیکە بە شەڕ بۆ وادام ما اقاموا فیکم الصلاة وادام جومعەت بۆ دەکا، وادام ئیمامەتت بۆ دەکا، وادام دینی هەیە دەستت هەر با لە دەستی بێ ئەگەر هەڵەیشی هەبێ، بەڵام کەی دەستەکە نامێنێ؟ ئەو کاتێک گە دینی نەما نابێ دەستیش بمێنێ. ئەی بۆ فەرمێ مع فاجرهم بارهم و فاجرهم؟ چونکە ئینسان ڕۆیشت بۆ جیهاد یا چوو بۆ حەج، ئەوەی پێویستە وەلی بۆی بکە، ئەمیر بۆی بکە، لە هەرکیا ناکرێت. چی ئەوە تا سەرپەرشتی جەیشی بۆ بکە، قافلەکەی بۆ بکە، ئەمنیەتی بپارێزێ. ئەگەر فاجر بێ لە ژیانی خۆیشیا یا فاج باڕ بێ، ئەم ئیشە هەروێ بواتە ڕێوە. بۆیە حەج و جیهاد لەم کاتێشە هەر لەگەڵ ئەو کەسا جایزە، ئیلا لەگەڵ ئەو کەسە جایزە. مامۆستا خۆشەویستەکان، بۆیە لە دوای ئەمە شێخی تەحاوی دەفەرمێ ونؤمن بالكرام الكاتبين فإن الله قد جعلهم علينا حافظين. باوەڕمان بەو دوو مەلایکە هەیە کەوا پێیان وترێ کرام الکاتبین، خوای تەعالا داینا بۆ ئێمە و ئەمان پارێزێ. وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون. ئایەتەکانی تر گشتی زۆرن من بیخەمە لە خزمەتتانە. کە خوای تەعالا مەلایکەی داناوە لەگەڵ بەنی ئادەمە. موفەسیرین دەفەرمن یەکیان لای ڕاست چاک دەنووسێ و لای چەپیش و خراپەکانمان دەنووسێ. و ڕەسوڵ اللە شی دەکاتەوە بۆمان صلی اللە علیه وسلم ئەفەرمێ تەعاقبون فیکم ملائکە باللیل و ملائکە بالنهار لەگەڵمانن مەلایکەی شەو و مەلایکەی ڕۆژیش. ویجتمعون فی صلاة الصبح و صلاة العصر ئەم دوو مەلایکە تەبدیلات ئەکەن لە بەیانی و لە عەسرا. فیصعد الیه الذین کانوا فیکم هینەکەی بەیانی دەڕوا هینەکەی ڕۆژ دێ عەسر ئەم دەڕوات هینەکەی شەو دێ خوای تعالی فیسألهم والله اعلم بهم خوا هەموو کەسێ زاناترە و پرسیار دەکا بم لای کیف ترکتم عبادی بۆ ڕەسولە فەرمی علیه الصلاة والسلام من صلى البردین دخل الجنە هەرکەسە ئەو دوو نوێژە بکا ڕاتە ناو بەهەشتەوە، البردین العصر والصبح، بۆ ئەم دوانە کاتی تەبدیلی مەلایکەن و شایەتی مەلایکەن لە دیوانی خوا. کیف ترکتم عبادی، چۆن جێیانتان هێشت، چیان دەکرد؟ فیقولون اتیناهم وهم یصلون وفارقناهم وهم یصلون. چوین نوێژیان کرد، بەجێیانمان هێشت نوێژیان کرد. وفی حدیث الآخر ڕەسوڵ ئەفەرمێ علیە الصلوة والسلام ان معکم من لا یفارقکم الا عند الخلاء وعند الجماع فاستحیوهم واکرموهم مەلایکەتان لەگەڵایە قەت لێتان جیا نابن و لە دوو کاتە نەبێ خەلا لەسەر ئاو دوو لە ڕووی بەڕێزتان و لە کات جیماعە شەرم کەن و ڕێزیان لێ بگرن. بۆیە بەردەوام و مەلایکانەمان لەگەڵایە مامۆستا خۆشەویستەکان. بۆیە موفەسیرین فەرموویانە لای چەپ شیمال خراپەکانمان دەنووسێ و لای ڕاستی چاکەکان، بەڵام فەرموویانە دوو مەلایکەی تریش هەن و مەلەکانی ئاخرانی یەحفەظانیه ئەتان پارێزن جگە لەوەی دەنووسێ لەسەرتان و یەحروسانیه حەرەسیاتی بەندەکان چونکە بۆ ئەڵێن کیرامن کاتبین جیایە لەگەڵەوە خوا فەرمەوە یحفظونه من امر الله دەتان پارێزێ بۆیە ئەو مەلایکانەش دەفەرمن لە پاش و پێشی ئینسانەوە پارێزگاری لە باوەڕداران و ئیماندارانەکەن. رسول الله فەرمی صلى الله عليه وسلم ما منكم من أحد إلا وقد وكل به قرينه من الجن. هیچ کەسێ نیە ئیلا خوای تعالی چی لەگەڵا داناوە؟ جنی داناوە. وقرینه من الملائکە لە چیش مەلایکەشی بۆ داناوە. وإياك يا رسول الله صلى الله عليه وسلم ئەی تۆش ئەی پێغەمبەری خوا؟ قال وإياي منیش لكن الله أعانني عليه فأسلمه فلا يأمرني إلا بخير. جا موفەسرین ئەو شوڕاحی ئەحادیث ئەفەرمن فەئەسلەمە مەعنای وانیە موسڵمان بوو چون شەیاتین موسڵمان نییە خوا منی پاراست ئەی ئیستەسلەمە خوا منی پاراست لێی ناتوانێ ئەمری خراپم پێ بکە ئیلا چاکە نەبێ فاستسلم وانقاد لي بۆیە مەعنای تریشی بۆ دەکرێت بەس باشترین مەعنا ئەوەیە خوای تەعالا وای کرد لەم شەیاتینی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کەوا خێر زیاتر خۆمان شەڕ ئەمری شەڕمان پێ دەکا بۆیە نەفسەکەمان جوڵەی بەسەرا دێ ڕوا بۆ ئەمارە بالسوء دێت بۆ لەوامە ئەگەڕێتەوە بۆ مطمئنە خوای متعال بمانخاتە ئاخرەکەیان کە مطمئنە و ئیتمینانی تێدا بێت. جا ئایا مەلایکە لە ناو دڵمان دەزانێ یا نازانێ؟ سەیری سیاقی قورئان و سنت بکەین مەلایکە لە ناو دڵ نازانێ. إنه عليم بذات الصدور يعلم خائنة خائنة الأعين وما تخفي الصدور. بەس خوا دەیزانێ. بەس تەماشای حەدیثێکی پێغەمبەری خوا بکەین عەلەیهی سەلات وەسەلام. بۆیە مەلایکە عەمەلی زاهیرمان دەنووسێ ناو دڵ نازانێ. بەس لە ئەحادیثێکا هاتووە کە بزانێ. لەگەڵ ئەمەیشا عولەمایان دەفەرمن ئەمە خاصە خوای تەعالا مەقامێکی خاصە مەلایکەی دا بۆ ناو دڵی بەندەکان لە کاتی عەمەلەکانیانە. ئەویش ئەو فەرموودەوەتان هەیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام قال الله عز وجل یعنی حەدیثەکە قودسیە. یرویه عن اللە عز وجل قال اللە عز وجل کاتێ لە حەدیسا مانە هات ڕێک حەدیسەکە دەبێتە حەدیسی قودسی معلوم بەڕێزتانە إذا هم عبدي بسيئة ئەگەر بەندەکەم دڵیا هات و خراپەیە بکە خوای تعالی مەلایکەن فلا تكتبوها عليه مەینووسن. فإن عملها فاکتبوها علیه سیئە، ئەگەر کردی یەک دانە خراپەی لەسەر بنووسە. وإذا هم عبدی بحسنة، ئەگەر بەندەکەم هاتە دڵیا و نیەتی هێنا چاکەیە بکا، فلم یعملها فاکتبوها له حسنە، نەیشی کرد هەر چاکەیەکی بۆ بنووسە، فإن عملها فاکتبوها عشرا. ئەڵێم باشە گەر لەیرە نەزانێ چۆن ئەمە ئەکا؟ ئەو کاتە ئەڵێن ئەمە خاصە خوا بە کرام الکاتبی داوە بۆیە کەوا بەندەکانی رب العالمین کە ئاخر ئومەتی ئاخر زەمانن کە ئومەتە پێغەمبەر ئومەتیان پێغەمبەرەیە صلی الله علیه وسلم بە نیەتە باشەکانیش خوای متعال چاکەمان بۆ بنووسێ. بۆیە سی دەقەی ڕێکە قسە دەکەم دەمێتە باسی ئەوەی ونؤمن بملك الموت. باوەڕمان هەیە بە مەلەک المەوت کە خوا تایبەتی کردو مەلایکێکی مقەڕەبە الموکلی بقبض ئەرواح العالمین. ئەمە زۆر دەبات و کاتێ زۆری دەگەرەکە بۆیە لێرا دەوەستین ان شاء الله تعالی. خوای متعال چاوی لە ئێمە و لە بەڕێزتان بێ. خوای تعالی جەزای بەخێری بەڕێزتان بدات و کە زەحمەت بیناوە هاتوون لێرە دانیشتوون بۆی زیاتر تێگەیشتنێک و چاکەیەک و عیلمێک و زانستێکمان دەست کەوێ لە ئەم شەریعەتە پیرۆزە وەکو قەولەکەی ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر چیان فەرموو هەروا دەڵێین ئەگەر ڕاست و دروستمان وتەوە لە خواوەیە و لەم شەریعەتە پیرۆزایە ئەگەر هەڵەیەکی تیایەوە لە نەفسی منەوەیە و داوای لێخۆشبوون لە خوای متعال ئەکەم خوای گەورە لە ئێمە و لە ئێوە و لە باوک و دایکمان و لە مردوەکانمان خۆش بێ خوای گەورە شیفای نەخۆشمان بدا و لە نەهامەتی و خراپە و فەساد و بێ شەرعی بمان پارێزێ آمین الحمد لله رب العالمین وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله واصحابه اجمعین والسلام علیکم ورحمة الله وبرکاته. خوا جزای هەموو لایەک.